خۆشەویستانم زۆرینەی بەرهەمەکانی براندی Razer ئێستا لە ئاری Gaming بەردەستە گەر ماوسی زۆر ناوازەت دەبێت لە براندی Razer بەتایبەتیش ماوسی Razer DeathAdder version ی 2 Pro کە یەکێکە لە ماوسە هەرە بەناوبانگەکان بۆ بواری یاریکردن مەسەلەن response time ەکەی زۆر خێرایە و ماوسێکە لە بۆ شێوەی دروستکردنەکەی لەسەر دەستە زۆر زۆر مڕیحە ئێستا لە ئاری Gaming بەردەستە و چەندین headphone ی جیاوازیان هەیە بە ڕەنگی جیاوازی براندی Razer کە مارکەن بۆ دەیان ساڵ دەمێننەوە نرخیان بەرزە بەڵام بۆ دەیان ساڵ دەمێنەوە quality ی بەرزیان هەیە بە تایبەتیش بۆ یاریە تاقیکەرەکان یاخود یاری first person ەکان یان ئەو یاریانە وەکو Fortnite و ئەوانە کە پێویستت بە ئیعازێکی خەسەریع بە دەنگێکی باشە تاوەکو هەست بە هەموو لایەکان بکەی یاخود earbuds دەوێت بۆ ناوجویەکان لە مارکەی Razer ئێستا لە ئاری Gaming بەردەستە مایکرۆفۆنێکی زۆر ناوازە Razer یان هەیە کە تەنیا USB USB چی لێ دەدەی ویدی connect ە بە باشترین بەرزترین quality دەنگت پێدەدا کیبۆردی ناوازەی Razer یان هەیە وەروەها AirPods ی زۆر ناوازەی Razer یان هەیە بە ناوی Hammerhead True Wireless X کە headphone ێکی زۆر ناوازەیە و زۆرش بەناوبانگە وەرتوانین لەگە PlayStation و Xbox و ئەوانش دەتوانین لەگە console ەکان بەداوت وەکو PlayStation و ئەوانش توانی ئیشی پێ بکەین وەروە stand ی controller یان هەیە headphone یان هەیە ئەنوا ئەشکال mousepad یان هەیە ئەنوا ئەشکال بابەتی Razer ی جیاوازان هەیە ئێستا لاری Gaming بەردەستە و بێگومان هەر شتێک دەوێت لە دنیا Razer لاری Gaming بەدەست دەکەوێت ئێستا حالیان توان سەردانیان بکەن یاخود لە ڕێگەی ئۆنلاینەوە داواکاری پێشکەش بکەن گەاندنیان هەیە بۆ هەموو شار شارستانی هەرێمی کوردستان سوپاس بۆ ئاری Gaming بۆ سپۆنسەریکردنی مەڵقی پرۆگرامی سفرێک ژیری. سڵاو و ڕێز و خۆشەویستیم gamer انی کوردستان بەخێر بێن بۆ ئەڵلقەی ژمارە 236 سفر یەک ژیری 236 هەڵقەیە لەسەر یاخود 236 هەفتەیە لە سێ کە بەردەوامە قسەیە دەکەم چکە دڵم پێخۆشە هەفتە لە دوای هەفتە ژمارەکان بەرز دەبتەوە 236 هەفتەیە لەگەڵ ئێوەی خۆشەویست زانیاری لەباری video game دەگۆرینەوە پۆدکاستی ئەمڕۆ بابەتەکانی ئەمڕۆ سەرنجڕاکێش دەبن بابەتی خۆشمان هەیە بە تایبەتیش یاریی God of War ی نوێمان هەبوو ئاگامان لێنیەوە Sony cancel یشی کریتەوە تەنیا لە کاتی cancel کردنەوەکەی دەمانزانی وەروە یارێکی دیکەشی cancel کریتەوە جا بۆچی یاریەکە چۆن بۆ چۆن نەبووە ئێستا باسی دەکەم وەروەها ئەگەر حەستان لێ نرخی یاریەکان لە بۆ 100 دلاروانە بەرزبتەوە تابەتی GTA ئەمڕۆ باسی دەکەم زۆر بابەت سەنجات شێوە بێگومان Nintendo Switch ە نوێکەشمان هەیە بە فەرمی ئاشکراکران کە لافتە ڕابردووتمان لەم هەفتەی ئاشکرا دەکرێتەوە دەنگۆیەکان ڕاست دەرچوون وەرا دەنگۆی گەورەمان هەیە بۆ هەفتەکانی داهاتوو بۆ PlayStation State of Play ێک و هەفتەی داهاتوش کۆنفرانسەکەی Xbox ە شتی باشمان هەیە شتی خۆشمان هەیە ئەمڕۆ باسی بکەم تکا دەکەم دوگمەی لایک زۆر زۆر گرینگە بەرەو سێکەی لایک لەم ئەڵلقەیە دوگمەی لایک لەبیر مەکەن comment بارزی خۆتان بنووسن بارز پێ بکەن. سەرتاش گەورەترین ئەو یارانەی لەم هەفتەیە بڵاو کرانەوە دوو یاریمان هەیە هەفتەی ڕابردوو باسم کرد کە ئەم دوو یاریە لەم هەفتەیە بەردەست دەبن و ئێستا هەردووشیان بەردەستن Dynasty Warriors Origins یەکەم یاری گەورە و triple A زەبەلاحی ئەمساڵ بە فەرمی بڵاو کرایەوە و دەستپێکەکی باشە بۆ 2025 تاوەکو ئێستا لەبەرەوە یەکەم یاری گەورەمان سەرکەوتنێکی گەورەیە نمرەی 80 لە سەدی بەدەستهێناوە بۆیەش بێخەم بن ئەو کەسانی کەیفیان بە Dynasty Warriors دێ ئێستا بەشە نوێیەکە نمرەی 80 لە سەدی هەیە لەسەر PlayStation Xbox و PC ئێستا بەردەستە دەتوانن download ی بکەن لەسەر PC بەرزترین نمرەی بەرزناوە 84 لەسەر PlayStation و لەسەر PlayStation 5 هشتا لەسەر Xbox یش 78 مهم یاریەکە پێشوازیی باشی لێکراوە و زۆربەی ئەو کەسانی کە review یان کردو دەڵێن ئەگە کەیف بە Dynasty Warriors دێم یاریی نایابە و و یاریی نایابە لە بۆ زنجیرەکەی بەروە Nintendo ش یاریی کۆنی خۆی بە شێوی HD remaster بڵاو کردەوە بە ناوی Donkey Kong Country Returns کە نمرەی 78 هێناوە کە نمرەیەکی باشە لەبەرەوەی خۆی یاریەکانی Donkey Kong زۆر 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 نمری بەرز بەرز بەرزیان نەبوو پێشتر و ئێستاش هەفتاوەش باشە هەندێک کێشەی تەکنیکیان لێ دۆزیوەتەوە سند لە ئەنیمەیشنەکان تۆز دەستکاری کراوە یاخود تاوا نەکراوە ئاسمانەکان تۆزێک کێشەن وەکو کێشە نا بەڵام بە شێویشی دیکە دروستکراوەتەوە نەک وەکو ڕسەنەکە کاندێک کێشیان لەگەڵی هەیە بەڵام وەکو یاری دەڵێن port ێکی باشە و remaster ێکی باشە یاریەکانی PlayStation Plus بۆ Premium و Extra بۆ ئەم مانگەش ئاشکرا کران کە ئەمە یاریەکانمان دەبی God of War Ragnarok Atlas Fallen کە Atlas Fallen یاریی ناوازە بوو پێشتریش وەکو دیمە زۆر جوان بەڵام نەمان کردو تاوە کەستە زۆرمان نەمان کردووە لەگەڵ Like a Dragon The Man Who Erased His Name لەگەڵ چیت کەشە SD Gunman Anno Mutationem Mutationem نازم ناوەکەم پێناخیندە Orcs Must Die 3 Citizen Sleeper. Poker Club ئەوە یاریەکانی extra ینە لە مانگە بەردەست دەبن وەروە یاریەکانی premium یشمان هەیە دوو یاریمان هەیە کە Indiana Jones and the Staff of Kings کە یاریی PlayStation دووی Indiana Jones ە Indiana Jones کە ئێستا تایبەتی Xbox ە و مانگی سواری سە PlayStation 5 مهم لەبیرتانبی ئەمە یارێکی PlayStation دووی کۆنە دێتە سەر PlayStation 4 و 5 وەروە MediEvil 2 بەشی دومی MediEvil یاریی کۆنی 2000 و ساڵی 2000 پێما 2000 2001 چوە دێتە سەر PlayStation 4 و 5 مهم گەورەترین یاری کە لەم مانگا دێتە سەر دێتە سەر extra premium ی بێگومان God of War Ragnarok ە کە دوای چەند دو ساڵ دو ساڵ تەواو Ragnarok لە کۆتاییدا هات بۆیە ئەو کەسانی کە نیان کردو تاوە کوێستە دەتوانن بە نرخێکی هەرزان لە بۆ خۆتان extra بەدەست بێنن PlayStation Plus Extra بۆ مانگێکیش بێ God of War Ragnarok تاقیکەنەوە چونکە یارێکی هەرچەندە مەحاڵە PlayStation تەبی Ragnarok نەکردبی بەس یارێکی نازدار هەرچەندە بەقەدەر God of War 2010 بەقوت نییە بە بڕای من بەڵام God of War ە gameplay ترتیبات بە تایبەتیش DLC ەکەی Ragna Valhalla ی زۆر زۆر ناوازەیە so تاقیان بکەنەوە دەتوان بڵێم یاری باشی تدایە وار قسەکردن لەسەر یاری لە مەفتێ لە مەفتێش demo یاری The First Berserker Khazan بەردەست خرا دەتوان demo یەکە بە خۆڕای تاقیکەنەوە تە version ێکی تاقیکاریە چەند کاژمێرێکە لە یاریەکەی مەرحەلەکە چەند مەرحەلەکە Khazan من بڕیارم دا ئەم شو تاقیکەمەوە ئینشاءاللە Khazan ستایلی یاریەکەی زۆر زۆرم پێ جوانە بەڵام هەرچەندە یاریەکەش تۆزێک بە souls-like ئەوانە دەستی تۆزێ قڕس دیارە بەڵام شاین تاقیکردنەوە بڕای من هەرچنە هەڵێکی پێ بدەین. بێمە لە هەواڵەکانی PlayStation و بێگومان گەورترین هەواڵیشمان ئەوەیە کە سۆنی یاری نوێی God of War ی cancel کردەوە بەڵێ جیسن شرایەر لە وێبسایتی بلومبرگ بە فەرمی ڕاگەیاند کەەوە سۆنی دوو یاری دیکەشی cancel کردەوە کە هەردووچیان یاری live service بوون واتە ئۆنلاین بوون یەکێکیان لەلایەن ستودیۆی Bend Studio بوو کە لە دوای یاری Days Gone تاوەکو ئێستا شایان نەکردووە کار لە سستەکەن بەڵام پێشتر ئەلانی ئەویان کردبوو کە حەز دەکەن یاریی multiplayer دروست بکەن یاخود live service دروست بکەن کە پێویستی بە ئینتەرنێتی بەردەوامی so ئەو یاریە سۆنی لایەن سۆنیەوە cancel کرا وەرە ستودیۆی Bluepoint کە کاریان پێشتر گواستنەوەی یاریەکان بوو لە console ی کۆن بۆ console ی نوێ بۆ یاریەکانی God of War ی یەک و دوو remaster یان کردەوە لە بۆ PlayStation سێ کاتی خۆی و دەستیان هەبووە لە remaster کردنەوەی God of War ی سێ لە بۆ PlayStation 4 so یارەکە خۆ PlayStation سێ بوو و پێمە بی یاری Shadow of the Colossus یان هیناسە PlayStation 4 وەروە یاری Demon's Souls یان لە بۆ PlayStation 5 remake کردەوە جا ئەو ستودیۆیە لەلایەن سۆنیەوە کڕدرا پێما 2019 و یاخود 20 کڕدرا so لە 2019 و 20ەوە لەگەڵ تیمی سانتا مۆنیکا بێکەوە کاریان دەکرد لەسەر دروستکردنی God of War Ragnarok ئەوان وەکو support بوون ستودیۆی پاڵپشتی کار بوون بەڵام پێدەچی کە ئەوانیش پلانی پلانێکیان هەبوو بێ بۆ یاریی ئۆنلاینی یاری God of War واتە God of War بە شێوەی ئۆنلاین جا سۆنی لە مەفتەیە بە فەرمی ڕایگەیان بە یاخود بە وبسایتی بلومبەرج ڕاگەیاندووە کە بەڵێ هەردوو یاریان cancel کردووە و هەردوو ستودیۆش هێشتا ئاشکرایان نەکردووەکەوە لە داهاتوو کار لەسەر چی دەکەن یاخود چاوەڕوانی ئەوە بن کەەوە ئاشکرا بکرێن پرۆژەی داهاتی خۆیان ڕابگەێنن بە شێوە شێوەکان چۆن ڕادەگەن هێشتا نازان بەس مهم یاریی نوێی God of War مان هەبووە لە بەرەمێنان بووە و یاریەکەش ئۆنلاین بووە تاکە یاری God of War مان هەبوو بێ ئۆنلاین بێ ئەگەر لە بیرتان بێ یاری God of War Ascension بوو ڕاستە Ascension وەکو باشترین یاری God of War سیر ناکرێم ئەسن چیرۆکی بڕ کێشێکی دە بەڵام وەکو لایەنی گرافیک و وەکو لایەنی تقریبا چیرۆکیش زۆ زۆر خراپ نەبوو یارێکی یاریی جوان بەڵام تو دەتوانم جیاوازترین یاری God of War بە تاوەکو لە زنجیرەی God of War هەمان بوو بێ شتێکی زۆر جیاوازتر بوو لە یاریەکانی پێشوو و چیرۆکەشی دێتەوە سەرتا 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 باس سەرتا سەرتا دەکە لە Ascension mode ێکمان هەبوو کە ئۆنلاین بوو دەتوانی تۆ لەگەڵ چەندین یاریزانی دیکە یاخود بەشەوەی ئۆنلاین هەرکەسە بە کارکتەرەکانی جیهانی God of War سەر تۆ کرەیتۆسی یەکێکە زیوسە یەکێکە کارکتەرێکی دیکە یەکێکە بڕندەیەکی دیکە هەرکەسە و بەلایەنێک هەرکڵیسە مهم هەرکەسە و بە پاڵەوانێک دەچۆن ناو حلبێک لەو مەدانە بێکەوە بە شەڕ داهاتن و کەسێک براوە یاریەکە دەبووەتە بە شێوەی ئۆنلاین لەسەر PlayStation سێ ئەو یاریەمان هەبوو تام لەم تاکە نمونەش بووە هەمان بۆ تاوەکو ئێستا بەڵام سۆنی ئەوەشی cancel کردەوە جا سۆنی لە ماوەی دو ساڵی ڕابردوو زیاتر لە وتیان زیاتر لە 12 یاری ئۆنلاین و live service مان لە بەرەمێنانە شەشیان cancel کردەوە هەر بە خێرایی دواتریش بە پێی تێپەڕبوونی کات لە ماوەی ساڵی ڕابردوو Last of Us ی ئۆنلاینیان cancel کردەوە هەر ستودیۆی لەندەنیان یاخود شاری لەندەنیان هەبوو ئەوان یاریی live service ی fantasy یان لە بەرەمێنان بوو ئەویان هەم ستودیۆیەکەیان داخست و هەم یاریەکەشیان cancel کردەوە ستودیۆی ژاپۆن بە هەمان شێوە یاریی live service یان لە بەرەمێنان بوو هەم یاریەکەی داخست و هەم ستودیۆیەکەشی سڕیەوە ستودیۆکەی نەهێشت نوێترین نیشیان Last of Us Online ەکە و پێم وابی لەلایەن Naughty Dog cancel یان کردەوە و ئێستاش ئەم دوو یاریە کەواتە هەرچەندە سۆنی دەڵێ ئێمە بەردەوام دەبین لە دروستکردنی یاری live service و ئۆنلاین لەگەڵ یاری single player بەڵام ئەوە نیشانەیەکی باشەکەەوە لەو شەش یاری کە ماوە پێمان بێت تەنیا یەک یاری ماوە کەوەش یاری لەبیر نەکەم یاری ئەوەشیان کرد یاری Concord یشیان بڵاو کردەوە هەم شکستێکی گەورەی هێنا و هەم یاریەکەش cancel کرایەوە Helldivers دویان هەیە بەڵام Helldivers دوو لەلایەن سۆنی خۆی دروست نەکرا لەلایەن second party دروست کرا بە third party نیە second ە دەستی دووەمە ستودیۆیەک لە بۆ سۆنی دروستی کردێ کەویش جەماعەتی Helldivers توی کە تاوەکو ئێستا Arrowhead ستودیو Arrowhead لەلایەن سۆنی نەکردرا بەڵام پلان هەیە بیکڕن مهم سۆنی لە ماوەی یەک ساڵی ڕابرد دوو ساڵی ڕابردوو ئیعلانی 12 یاری live service ی کرد یاری ئۆنلاینی کرد لەو دوازدەی شەشی یەکسەر cancel کردەوە یاخود هەر نەیهێشت دوای خست هەرسیەکە ناوی دەنێ شەشیان مانەوە لەو شەشەش چواری بە شێوەیەکی فەرمی تاوەکو ئێستا چوار بە شێوەیەکی فەرمی cancel کراوەتەوە دوو دانە ماوە Concord بڵاو کرایەوە فەشەلی هینا ئەویش هیچ ستێک دانە ماوە ئەویش Horizon یاریەکەی Horizon ە کە هێشتا بە پلان بێ هێشتا لە بەرەمینانەوەتە یەک یاری live service ی ماوە لە دوای ئەو یاریەش سۆنی هیچ یاریەکی دیکەی پێم وابێ نامێنێ کە live service بێت واتە ئەو شتێک کەوا جیم ڕایان سەرۆکی پێشوی PlayStation کە دەستی هەیە لە بڵاوکردنەوەی PlayStation 5 و شتانە ئەو شتێک کە جیم ڕایان دەستی پێکرد بوو سۆنی ئێستا تقریبان بەسە هەر هەموودا چۆ تقریبان هەموو پلانەکانی لەناوبرد و هۆکار پێشم وایە هۆکارێکی سەرکیش بکە جیم ڕایان لە سەرکردایەتی سۆنی و PlayStation نەما چونکە ئەو دەویست یاریەکان بەرەو live service ببە پێم سەیرە پێم خۆشە بەڵێ حەز دەکەم یاریی نوێی God of War بکەم بەڵام بە شێوەی ئۆنلاین نا لەبەرەوەی هەموو دنیا دەڵێ کرێتۆسمان بۆ بەنە مسڕ ڕازینە بەڵام نایکەن یاخود سانتا مۆنیکا خەریکی یاریی دیکەیە جارێ جگە لە God of War ی وە God of War یان دایتەوە بەس یەک شتم پێ سەیرە ینی ستودیۆیەکی بەهرەداری وەکو Bluepoint کە کاریان دروستکردنەوەی یاریەکانە remake و remaster ە بۆچی یاری ڕابردوەکانی God of War یان نادەنێ port یان بکەن لە بۆ PlayStation 4 و 5 مەسەن God of War یەک و دوو God of War ەکانی PSP God of War Ascension ئەوانەیان بدەنێ port یان کەن remaster یان کەن یاخۆ remake یان کەن بۆ PlayStation 5 کە چەند لەمێژە دەنگۆ هەیە پێشمان بابوو Bluepoint خەریکی ئەو بەزمەیە بەڵام بەداخەوە Bluepoint خەریکی ئەو بەزمەی نەبووە خەریکی یاریی ئۆنلاین بوو نازانم چێ موافقەی ئەو شتەی دا God of War بە شێوەی ئۆنلاین کردتان لە Ascension سەرکەوتوو نەبوو بۆچی دووبارە دەتەوێت بیکەیتەوە یعنی God of War بۆ بەناوبانگە کە یاری single player ە مهم یاریەکە داخرا نەهێڵە هەڵبەشێنرایەوە لە داهاتوو چ دەکەن نازانم بەڵام وەکو سۆنی خۆی دەڵێ ئەو ستراتیژیان بەردەوام دەبی کە یاری ئۆنلاین و multiplayer و single player دروست بکەن چونکە Helldivers دوو زۆر سەرکەوتوو بوو بەڵام وەکوتم Helldivers دوو لە ناو ستودیۆکانی PlayStation دروست نەکرا لە دەرەوە دروستکرا بەڵام بۆ بۆ PlayStation بۆ بۆ PlayStation دروستکراوە واتە ڕاستە سۆنی خاوەنی یاریەکەیە بەڵام ستودیۆیەکی دەرەکی لە بۆی دروست کردی کە ئەو باشترین شتە بەڕاستی لە بۆ سۆنی بکە ستودیۆکانی خۆت بە یاری single player ەوە خەریک بکە هۆکارێکیان بێگومانەوەی کە پارە سۆنی دەیەوێت زۆرترین قازانج بکە وەکو کۆمپانیا لەبەری کۆمپانیایەکی public ە واتە کۆمپانیایەکی کراوەیە هەموو خەڵک دەتوانێت پشک لە کۆمپانیاکانی سۆنی بکڕی وە کاتێک تۆ پشک دەکڕی تۆ داوای قازانجی زیاتر دەکەیت چۆنش قازان زیاتر دەکەی کەوا بەردەوام پارە بێتە ناو کۆمپانیا پارەش چۆن دێتە ناو کۆمپانیا بەوەی کەوا یاریی بڵاوکەیەوە بەردەوام پارەت بۆ کۆکاتەوە کە یاریەکانی ئۆنلاین بەو شێوازن Fortnite بەو شێوازەیە یاریەکانی مەسەن سێرڤەرەکانی Roblox بەو شێوازەیە یاریەکانی Call of Duty بەو شێوازەیە سۆنی لەو جۆرە یاریان دەوێت Helldivers دوو لەو شێوازەیە کە بڵاوی کردەوە بۆیە سۆنی دەیەوێت یەک دانە دوو دانە یاری live service سەرکەوتوو بێ ئیدی دەتوان بەردەوام پارەکۆ کەنەوە چونکە یاری single player ەکان بۆ نە Spider-Man دوو کە زۆر زۆر سەرکەوتوش بوو بەڵام سۆنی دەڵێ margin ی قازانجەکەی زۆر زۆر کەم بووە خود نزیک بۆ لەو تێچووی کە تێیدا بووە مەسەن Spider-Man دوو بە پێی دەنگۆیەکان بی 300 و شتێک میلیۆن دلاری تێچووە واتاگە سۆنی 400 شی کۆکاتەوە نزیکەی چەند 300 ملیۆنەکە دەبی بچێتەوە ناو بودجەکەی 100 میلیۆن قازانج کردووە تۆ ناتوانانی بۆ 100 میلیۆنە یاریی 300 میلیۆنی دیکە دروست بکەیتەوە لەم تێدەگەنەوە بەسم چی وایە تۆ کە 300 میلیۆن سەرف کرد بێ تۆ بەلایانی کەم دەبێت 1 میلیارد کۆکەیتەوە بۆچی لە بەرەوەی 300 300 دەچێتەوە ناو بودجەکەی 300 کە تەرخان دەکەی بۆ دروستکردنی یاریێکی دیکە و تۆ دەبێت بڕ پارەش بێتەوە ناو خەزێنەی کۆمپانیا خۆ ناکرێ و پاری دەست دەوێت هەمووی سەرف بکەیتەوە مەسەری مارکتینگ لەلایەک کری باڵەخانەکان لەلایەک کریشتەکانی دیکە لە مەبەستەکەی منەوە کە دەڵێن margin وشەی margin واتە ئەو پارێک کە سەرفت کردووە لەگەڵ پارێک قازانج دەکەی زۆر زۆر کەمە. قازانجەکە بۆیەش تێدەگەم لەبەر چە هەموو کۆمپانیایەک دەیەوێت شتە بکە بەڵام پێشم باشە کەوا سۆنیە و کاری کردووە و لای داوە نامانێ حیای کرێتۆسی بچێ ڕاستی ئەوە خبرەکە بوو پێتان باش بوو یاخود پێتان خۆشە God of War بەشی ئۆنلاین بکەن یا کاتی خۆی Ascension تان کردو بەشی ئۆنلاین یا خود نە لە comment بۆچونی خۆتان بنووسن بزانم چی حەز دەکەن یان چی حەز ناکە so تەمشای comment ەکان دەکەم بزانم چەند کەس حەزی لە یاریی ئۆنلاینی God of War ە کە پێم وایە زۆر کەمە. دزەپێکەری بەناوبانگ Nate the Hate دەڵێ لە مانگی داهاتوو State of Play ئەنجام دەدرێت جا State of Play بێگومان هەموو ساڵێ لە مانگی یەک یان دوو ئەنجام دراوە یعنی ئەوە جێگەی surprise نییە کە State of Play دەکرێت لەبەرەی سۆنی هەندێک یاری هەیە دەبێ ئەم ساڵ باسییان بکەم بە تایبەتیش هەردوو یاری Ghost of Yotei و Death Stranding 2 on the Beach کە ناوەکی زۆر سەیری هەیە لەگەڵ ئەوەش کەوا دەنگۆی زۆر هەیە Nate the Hate کە دزەپێکەری زۆر بەناوبانگە چکە ئەو Nate the Hate ە لافتەی ڕابردووتی سویچ لە ڕۆژی پێنجشەم یان هەینی بە فەرمیاشا دەکرێت و ڕێک لە شەی پێنجشەمە سویچ دوو ئاشکرا کرا so قسەکان ڕاستە بۆیش دەکەینە خەبەر دەکەینە سەرچاوە سەرچاوش باوە پێکراوە وەروە Nate the Hate وتشی کەەوە یاری Halo The Master Chief Collection دێتە سە PlayStation لە 2025 یاریەکانی Gears دێن کاندێکی دیکە باس دەکەم بەڵام لەبەرەوە یاری زۆر هەیە بێتە سە PlayStation ی پێشبینی دەکەن کەوا State of Play ێکی باش بێ بە تایبەتیش هەندێک gameplay Ghost of Yotei ببینین هەندێک gameplay نوێتری Death Stranding دوو ببینین کە کۆجیما لە لە هەفتەی ڕابردوو تقریبا بە تێکشکاوی نامەیەکی لە تۆڕی ئێکس یاخود تویتەر بڵاو کردەوەتی ئێستا حالیان لە قۆناغی crunch ین crunch وشەیە کە لەناو دنیا video game بەکاردێ کاتێکەوە کارمەندەکانیان زیاد لە پێویست کار دەکەن یاخود سعاتی درێژتر دەمێنەوە سن زیاتی 8 ساعت 12 ساعت 3 ساعت کار دەکەن بە بەردەوامی لە ماوەی تاوەکو یاریەکە بڵاو دەکرێتەوە واتە ئێستا گەیشتنەوە قۆناغی کەوا دەبێ زیاد لە حد کار بکەن تاوەکو یاریەکە کۆتایی پێبێ و بڵاو بکرێتەوە و پێشم وانە نە Ghost of Yotei نە Death Stranding two بەرواری بڵاوکردنەوەیان لەم State of Play ئاشا دەکرێت لەبەرەوەی هەر هەموو دنیا چاوەڕوانی Rockstar ە باسی بەرواری بڵاوکردنەوەی GTA 6 بکە لەبەرەوەی گەر Rockstar بڵێ لە مانجی مەسەلەن بۆ منە 11 یاری GTA 6 بڵاو دەکەینەوە لەوەی ئەکی دەبن هیچ کۆمپانیایەک نە لە دا نە لە 11 یاری گەورە بڵاو ناکاتەوە یاخود هەتا بیەوێ لی دوور دەکەوتەوە لەبەرەوەی کەمان GTA 6 بڵاو دەکرێتەوە so بێگومان جگە لە Death Stranding و Ghost of Yotei کە تەنیا ئەو دوو یاریەمان هەیە لەگەڵ Marvel's Wolverine کە باوەڕ ناکەمەوە بە خێرای Marvel's Wolverine جارێ ببینین مهم جگە لەو دوو یاریەی بێگومان سۆنی یاری دیکەی هەیە باسی بکە بۆ منە یاریەکەی ستودیۆی تقریبا Insomniac پلان هەبوو Insomniac پلانی هەبوو یاریەکەی Venom لە 2025 بڵاو بکاتەوە بەڵام پێناچێ ئەمساڵ بێ لە بەرێگەرم تاوەکو ئێستا ئەمساڵ ئاشکرا بە دەبێت تاوەکو ئێستا ئاشکرا بە پێم سەیرە بەڵام ستودیۆی Santa Monica لە دوای God of War Ragnarok تاوەکو ئێستا هیچ قسەیەکیان نەکردو لەسەر یاری داهاتویان چییە کە God of War Ragnarok لە 2022 بڵاو کرایەوە پێم وابێ وابوو دو ساڵە بەڵێ تقریبا نالۆ سێ ساڵ دەچی Ragnarok لە 2022 بڵاو کرا so کاتیتی یاری داهاتی خۆیان بە teaser یش بێ ئاشکرا بکەن بۆ دەبێت پاراشیان کرد بەڵام ئێستا کاتیتی بە بڕای من لەبەرەوە یاریە یاریەکەیان کە پێمان وایە یاریی خەیاڵی زانستی sci-fi یە هەرچەندە پێمان وابوو یاریەکەی Naughty Dog کە Intergalactic Heretic Prophet ئەوە یاریەکەی Santa Monica بەڵام پێشتر ئەو یاریە دزەی پێکرا بەڵام پێنا بەکو دەرچوو ئەو یاری Naughty Dog ی جەماعەتی Last of Us ە نازانم Santa Monica بەڕاست خەریکی چییە تەنیا ئەوەندە دەزانین کەوا Cory Barlog دروستکەری God of War ی دوو God of War ی 2010 خەریکی یاریی خەیاڵ زانستیە لە بۆشای یاسمان جا وەیە وەنیە چکە نارم Naughty Dog ئەو یاریەی دروست دەکەسەوە ئەوەی کە پێشتر دزەی پێکرابوو شتمان هەیە سۆنی باسی بکە بەڵام باسییان دەکە یا خۆت نە نازان بەس مهم چاوەڕوانی State of Play بن لە مانجی دوو سە لە سە ئەنجام دەدرێتن و سەڵسەی دەیگوازینەوە ئینشاڵڵا ستودیۆکانی سۆنی هەر کەسە لە لای خۆی چەند ملیۆنێک دلار تەرخان دەکەن بۆ کاری خێرخوازی بۆ ئەو خەڵکی کەوا لە شاری لۆس ئەنجلس تووشی سووتانی خانوو ببوون و پارەکەش دەدرێتەوە ڕێکخراوانێکەوە هاوکاری مرۆی دەگەن ناو خەڵکەی شتێکەوە پێویستە باسی بکەم لەبەرەوەی پەیوەندی بە کۆمپانیەکانی سۆن چکام ستودیوکانی سۆن یۆرتیان بڵاو کردەوە بێگومان سووتانی خانووە لە ناوچوونی خانووە لە هەر شوێنێکی جیهان بی پێمان ناخۆشە من وەک خۆم و وەکو بەرنامەی سفرێک ژیری جا لە تەواوی جیهان بێت چ لە کوردستانی خۆمان بێ چ لە ناوەڕاستی جیهان بێ لە غەزە بێ یاخود لە فەڵستین بێ یاخود لە ئەوروپا بێ پار بەسن لافاوە گەورەکە لە بارسلۆنا و ڤالانسیا و شوێنانەیدا چ ئێستا لە ئەمریکا کە ها ئاگری تێبەربووە و شارە لار شوێنێکی جیهان بێت خەڵکی ئاسایی بسوتێ لە ناوچێم بکوژرێم هەرچی بەسەر پێمان ناخۆشە و پێشم وایە بۆ عقلێتە فکرکەینەوە نەک بڵێەوەی کافرەوە مسلمانە هیچ جیاوازی نییە. خوای گەورە دەڵێ تۆ کەسێک بە نەحەق بکوژی وەکو وایە هەموو دنیات کوشتووە خۆ نەیوتە تۆ مسلمانێک بکوژی یاخود کافرێ بکوژی. مەبەستەکە لە چیە؟ مەبەستەکەی منەوەیە لە social media ی کوردی بە عام کە سیر دەکەم خەڵکی جیاوازێکی گەورە لە مابینی دوو زۆر بەشەر دەکەن مسلمان و نامسلمان کە بە بڕای من پێویست ناکەم نوع جیاوازێ بکرێت کاتێک دەگاتە سەر قۆناغی یاخو سەر ئاستی ئەوەی کەەوە شتێکی لێ قەوماوە بێگومان چ بۆ غەزە چ بۆ ئەمریکا چ بۆ بۆ ئەوروپا چ بۆ ئوسترالیا چ بۆ خۆمان کە بە خۆمانەوە هەریس و وێرانی بەس مهم هیوادارم ئێوەی خۆشەویست وا پێ بکەن. شوهێ یەشیدا لە چاوپێکەوتنێکی نوێیدا دەڵێ هۆکاری سەرەکی کەوا PlayStation Vita بەو شێوازە مثلەن بەربڵاو نەبوو یاخۆ شکستی هێنا بە شێر شێوەکان بۆ ئەو دەگەڕێتەوە کەوا نەیانتوانی سەرچاوەیەکی بەهێزی بۆ دابین بکەن سەرچاوە مەسەر resource ئەوەیە کەوا ستودیۆی بۆ دابنێن یاری بۆ دروست بکەن وای لێ هاتکەوە PlayStation Vita عمری زۆر زۆر کورت بی کە هەرچەندە یەکێکە لە باشترین handheld ەکان لە مێژووی PlayStation و جیهانیش کە بڵاو کراوەتەوە. شوهی یۆشیدا لە هەفتەکانی ڕابردوو باسمان کردووە کە ئەم ساڵ 2025 واز لە کۆمپانیای سۆنی دێنێ لە پاش چەند 31 ساڵ 32 ساڵ تەمەن لەگەڵ کۆمپانیای PlayStation بەسە دەبم و لە بەشێکی ژیانی بەڕێوبەری ستودیۆکانی PlayStation بۆ وەر بەشێکی ژیانی بەڕێوبەری گشتی کۆمپانیای PlayStation بۆ یاخود Sony Interactive Entertainment بووە so لە مقابلەیەکی نوێی لەگەڵ Gamer Forecast و Kinda Gamey Kinda Funny podcast شوهێ باسی زۆر شتی کرد یەکێ لەوانە ئەوە بووکەوە چۆن تۆ support ی یاری single player دەکەێت مەسەن ئێمە gamer انی ئێمە بەردەوام حەزمان لێ یاریە single player ەکان تاقیکەینەوە دەڵێ چۆن وا دەکەیتەوە ئەو جۆری یاریانە زیاد دروست بکرێن دەڵێ پێویستە یاری remake و remaster ەکان بکڕن دەڵێ ئەو پارەی کە لە remake و remaster کۆمپانیا دەستی دەکەوێت تەرخانی دەکات بۆ دروستکردنی یاری single player تازە باسم کرد لەسەر بابەتەکەی Spider-Man ی کە 300 میلیۆن دلاری تێچووە پێویستە زیاتر لە 1 ملیار بهێنێتەوە ئەگەر نا قازانجێکی وانیە و ناتوان یاریێکی گەورەتری لەو شێوازە دروست بکەم کۆمپانیاکان لە ڕێگەی remake و remaster پارەی زیاتر کۆ دەکەنەوە بۆ ئەوی بیدەنە ئەو ستودیۆیانە بتوانن یاری زیاتری single player دروست بکات مەبەستی شوهێ ئەو بابەتە بوو وەروا باسی Vita شی کرد دەڵێ لەبەرەوەی سۆنی ناچار بوو ئای ستودیۆیەکان تەرخان بکات بۆ دروستکردنی یاری تایبەت بۆ Vita PS Vita بۆیەش سۆنی ئەو توانایی نەبوو دوو جۆر ستودیۆ دوو جۆر یاری دروست بکات دانێ بۆ PlayStation 4 دانێ بۆ PlayStation Vita بۆیش سەرکەوتو نەبوو بەڵکو باشترین شێواز چۆنە وەکو Steam Deck ە کەوا هەمان یاری کە لەسەر کۆمپیوتەر دەکرێن لە Steam Deck دەکرێت هەمان یاری کە لەسەر PlayStation 4 دەکرێت لەسەر Steam Deck دەکرێت ئەو باشترین عیلاجە لە بۆ handheld ی نەک ستودیۆ دوو یاری جیاواز دروست بکات و کاتێکی زۆری پێدەچێت و پارێکی زۆر دەبێت تەرخان بکرێ و ئەوەندە شیلێ نافرۆشێ کە پارەکە بهێنێتەوە بتوان یاریشی دیکەی لێ دروست بکەن مەسەلەکە بزنس یەکەم trailer ی فیلمی Until Dawn بڵاو کرایەوە کەوا لەسەر یاری Until Dawn دروست کراوە کە یاری Until Dawn یش خۆی بەشێکە لە وەرگیراوە لە زۆرینەی ئەو فیلمە ترسناکانی لەو شێوازەنە مەسن Cabin in the Woods مان هەیە Evil Dead مان هەیە هەموو لە ستایلی Until Dawn ینە جا فیلمەکە بەشە لە بتوانم بڵێم کارکتەرەکان بە تایبەتیش ئەو کەسێکەوە قسەی لەگەڵ دەکەی پیاوە ترسناکە ئەویان بە هەمان شێز دووبارە بەشدارە trailer ەکەی جوان دیارە بەڵام فیلمی ترسناکە فیلمی ترسنا خۆشەسە یان زۆر زۆر بەقوتە یان زۆر زۆر فاشلە حاڵی وەسەتیان زۆر کەمە ئەم ساڵ بڵاو دەکرێتەوە so trailer ەکە جوان دیار بوو هەر سۆنی خۆی دروستی دەکات PlayStation Production دروستی دەکات لە بەری IP Until Dawn خۆی لەلایەن سۆنیۆ خاوەنداری دەکرێت so هیوادارم فیلمەکە سەرکەوتوو بێ و چێژی لێ وەربگرین. بێمە لای هەواڵی یاریەکان و لە کۆتاییدا Nintendo Switch ی دوو بە فەرمی ئاشکرا کرا و لە مانگی چوار لە دووی چوار کە ڕۆژی لەدایکبوونی منە بە فەرمی لە کۆنفرانسێک Nintendo زیاتر باسی زانیاری زیاتر دەکات بەڵام ئێستا حالیان شێوەی console ەکەمان هەیە شێوەی handheld ەکەمان هەیە و بەپی ئەو دیمەنانە بێ چەندین زانیاریشمان هەیە ئەمە شێوەکەیتی تقریبا وەکو Nintendo Switch ی یەکە بەڵام بە قەبارەیەکی گەورەتر بزە بە ژمارەکان نازانین نازانین چەند گەورەترە شاشەی چەند گەورەترە شاشەی چییە بەڵام چەند چەند زانیارێکی سەرەتاییشمان هەیە بۆ نمونە ئێستا joystick ەکان یاخود controller ەکەی بە شێوەیەکی موگناتیسی پێدەچێت connect بێ و دوگمەکانی کە لە ناو joystick ەکان بوو لە ژوورەوە ئێستا قەبارەیان گەورەتر کراوە دەبین ڕەنگەکان نەماون ڕەنگی سوور و شینەکە نەماوە بەڵکو بە تایبەتی هەر هەمووی پێکەوە ڕساسێکی مەیلە و ڕەشە یاخود شێوەیەکی dark gray هەیە کە ئەو ناوە ئێستا لە جیهان زۆر باوە بەو نوع ڕەنگە بەگشتی قەبارەی شاشەکە گەورەترە joystick ەکان گەورەترە. زۆر بە Nintendo Switch دوو دەچوی دەچی لە ڕووی قەبارەوە بەڵام لە هەمان کاتدا تەنکترە وە stand ەکەم لە پشتی Nintendo Switch دووەکەی قەبارەی گەورەترە و ئێستا کراوەتە USB Type C و لەسەرەوەش USB Type C ێکمان هەیە بەڵام نازانین ئەمەیان بۆ چییە چونکە لە خوارەوە خۆی هەر dock ەکەی USB Type ینی بە USB بەسانە بۆ console ی نازانم لە بەس لە بەستەرشدانرێ و شوێنی ventilating heat ەکەیان هیناوەتە سەرەوە تا لەسەرەوە گەرمی فڕت دە بەشێکی گەورەتر دوگمەی power و volume up و down ەکەیان تۆزێ گەورەتر کردووە و لە ژێر دوگمەی چۆن دەڵێی گێڕەکەی دوو دانە دوگمە هەیە یەکەچیان تقریبان زان screenshot شتە بەڵام دوگمەیەک زیاتراوە کەس نازانێت چییە و لە یەکێ لە دیمەنەکانیش وەکو دەبینین joystick ەکان بە شێوەی ماوس دەجوڵێن واگەر سەیرێکی لایەکی بکەین دەبین لە ژوورەوە sensor ێک هەیە وەکو sensor ەکەی ماوسی کۆمپیوتەرە ماوسی کۆمپیوتەر لێزەرێکی هەیە ئەم لێزەرە تقریبا وەکو ئەم لێزەرەیە و دیمەنەکەش دەبین کەەوە joystick ەکان وەکو ماوس دەجوڵێن و پێشترش دەنگۆ هەبوون کەوانیت Nintendo Switch دوو joystick ەکانی دەتوانێت بکرێتە ماوس جا بۆچی نازانم لەوانەیە لە بۆ یاریشت پێ بێ یان سیستەمەکەیان OS ەکەیان بەم شێوەیە پەرە پێداوە کەوا پێویستت پێ وەکو ماوس بجوڵێ مهم ماوسی تێدایە دەکرێتە ماوس و تاوەکو ئێستاش یەک یاری بۆ ئاشکرا کراوە بە پێی دیمەنەکان بێ ئەویش Mario Kart ی نوێ کە هەندێک دەڵێن ناوی Mario Kart نۆ دەبێت کە هەندێک دەڵێن نەخێر بە ناوی Circuit دەبێت چونکە لە بە گەورەی نووسرایە Mario Bros Circuit so نەخشەکە زۆر جوان دیارە بە بیابانەکانی ئەمریکا دەچێت و سەیرێکی دمچای کارکتەرەکانیش بکەین ماریۆ تقریبا وەکو یاری Mario Wonderland ە دوایین یاری ماریۆ کە پارساڵ پار بوو پێرار بڵاو کرایە پێرار بڵاو کرایەوە زانیاری دیکە شێوەی Donkey Kong یان گۆڕیوە هەندێک خەڵک پێیان ناخۆش بە تایبەتی GIF ەکەی Godfather ی بەکاردێن دەڵێن چیان لە کوڕەکەم کردیە Donkey Kong تقریبان وەکو شێوەی فیلمەکەی Mario Brothers ە Super Mario Brothers ە نەک وەکو یاریەکانی پێشین کە خەڵک تۆزێ پێی ناخۆشە کەشتێکی ئاساییشە لە هەمان کاتدا باسی ئەوەش تقریبا بە شەش سەرەتاییش Nintendo باسی ئەوەی کردکەوە سەرجەم یاریەکانی Nintendo Switch ی یەک لەسەر Nintendo Switch ی دوو کار دەکەن بەڵام هەندێک یاری کار ناکەن واتە زۆرینیان کار دەکەن بەڵام هەندێکیان کار ناکەن و بە شێوەی کارتیجیش هەر کار دەکە واتە یاریەکان بە شێوەی کارت کارتی Nintendo Switch ی یەک لەسەری دەخوێنێتەوە جا ئەو یاریانە چین کە کار ناکەن نازانم بەڵام لەوانەیە پەیوەندیان بە هەندێک لە joystick و هەندێک جوڵە هەبێکەوە هەندێک یاری هەیە هەندێک جوڵیان پێویستە لەوانەیە ئەمەیان ئەو جۆرە جوڵیان نەبوو بێ یاخود لەوانەیە port بکرێن remaster بکرێنەوە دواتر مهم Nintendo تەنیا ئەوەندە لەسەر ئاشاکردن و event ێکی داناوە لە هەموو شارەکانی شارەکانی جیهان تقریبا لە نیویۆرک لە لۆس ئەنجلس لە دالاس لە تۆرانتۆ لە ژاپۆن لە ئەوروپا لە چەندی شوێنی لە ئاسیا لە هەندێک location ی تایبەت ئێستا یاخود لە چەند لە مانجی چوار و ئەوانە Nintendo Switch لەوێ دادەنێن خەڵکی توان بخوان تاقیکەنەوە بەرواری بڵاوکردنەوەمانە تەنیا نەزانێت 2025 دێ بەڵام لە دوی چواری 2025یش بە فەرمی لەلایەن لە event ێکی تایبەتی Nintendo Direct کە کۆنفرانسی خۆیتیان زانیاری تەواومان لەسەر Nintendo Switch ی دوو دەست دەکەوێت دەربارەی نرخ بەپێی دزە پێکردنەکان بێ نرخی ئەم console ە handheld ە چون هەم دەبێتە console و هەم دەبێتە handheld ئەم console ە handheld ە Nintendo Switch دوو نرخی 400 دلارە یاخود 400 پاوەندە یان 400 لیرەیە بە هەر زمانێکە شتێک مین تقریبا 400 دلارە لە کوردستان دەبێتە چەند سەرەتا بێگومان 500 550 دلارە دواتر دێتە 420 430 دلار هەتا version ی یابانیەکە دەگاتە کوردستان ئەو وەختی سەری دێتە خوارێ لە بۆ 380 لە بۆ 390 دلار چونکە دایمەن یابانیەکە هەرزانترە لە بۆمە چونکە لە یابان بخۆی نرخی هەرزانترە لە چاو دلار وەری وڵات خۆیان so ئەوە تقریبا تەواوی زانیاریەکانە لەسەر Nintendo Switch ی دوو من وەک خۆم ڕۆژی یەکەم ئامادەم ڕۆژی یەکەم کەیفم بە handheld ی دێ کەیفم بە Nintendo ی دێ ڕۆژ یەکەم ئامادەمە یاریەکانی ماریۆ یاریە کۆنەکان دەخوێنێتەوە account ەکەم هەندێک یاری تێدایە so من ئامادەم ئێوە ئامادەن من ئامادەم ڕۆژی یەکەم چێ بەتەمایە Nintendo Switch دوو بکڕی هیوادارم quality یاریەکان 60 frame نێتە خوارەوە خود 4K یش نەبی هەزارۆش تابی کێشەم نیە بەڵام 60 frame نێتە خوارەوە تکایە تکایە Nintendo تاقەت سی frame مان نەمایە بەڕاستی so ئەوە Nintendo نوێ دەمێ ئەوش لەبیر نەکەم کەوا دەنگۆیەکی گەورەش هەیە لەگەڵ هاتنی Halo Master Chief Collection لە بۆ PlayStation 5 دێتە سەر Nintendo Switch ی دووش کە سەرجەم یاریەکانی Halo ی ڕابردوو لە خۆ دەگری کە دەنگۆیەکی گەورەیە و پێشم وایە ڕاست GTA 6 لەوانەیە نرخی چەند بێ 100 دلار و پێشیان وایە. ئەگەر نرخی 100 دلار بێت جیهانی video game rebound دەبێ واتە دووبارە هەڵدەستێتەوە ئەو هەمە کێشە و مەشاکیلانەی دنیای video game چارەسەر دەکا بەپێی چەندین راپۆرتی جیاواز بێ لە GameSpot لە IGN و لە چەندین وبسایتی بەدابەتی بلومبرگ لە مەفتەیە زۆر باسی کرد چەندین analyst شیکەرەوەی جیهانی video game ئاماژە بەوە دەکەن کەوا پێویستە و لەوانەشە ڕۆکستار نرخی یاری GTA 6 بکاتە 100 دلار بۆ ئەوەی پارەیەکی زۆر بێتە ناو جیهانی video game دووبارە جیهانی video game ببوژێتەوە لەبەرەوەی لە ماوەی سێ ساڵ ڕابردوو دنیا video game چۆن بووە تەنیا دەرکردنی کارمەند و داخرانی ستودیوەکان و cancel کردنەوەی یاریەکان بووە جارجارەش یاریی باشیان بڵاو کردەوە لۆ لەبەرەوەی لە 2020 لە کاتی کۆرۆنا هەموو خەڵکی چونە ماڵەوە خەڵکی هیچیان نەو بیکەن پارەیەکی خێڵیان بە کڕینی یاریەکان خرج کرد جیهانی video game 200 بۆ 300 بەرز بووە ستودیۆیەکان هەڵسان بە هێنانی کارمەندی زۆر پێیان وابوو یدی تەواو ئەو سەرکەوتنە گەورەی هەروە بەردەوام دەبێ کارمەندی زۆریان هێنا یاری نوێیان زۆر یاخۆ دەستیان بە دروستکردنی چەندین یاری جیاواز کرد پارێکی خەیاڵیان دەستکەوت و پارێکی خەیاڵیشان سەرف کرد بەڵام لە دوای لە ناوچوونی کۆرۆنای سەردەمی کۆرۆنا کە خەڵکاتەوە دەرەوە ئیدی تەواو خەڵکی ئەوەندە یاری ناکەن وەکو 2020 ئیدی ئەو پارەیە نایەتەوە ناو کۆمپانیەکان کۆمپانیەکان ناچارن چ بکەن خەڵکی دەرکەن یاریەکان cancel کەن و پارەیەکی زۆریشیان زەرەر کردووە و لەسەر لە ناوچوون بەشێکیان ئەوە کێشەکەیە بۆیە پێویستە GTA 6 بۆ شێوازە سەرکەوتوو بێم تاوەکو پارێکی خەیاڵی بێتەوە ناو جیهانی video game و جیهانی video game سەرکەوتوو بێت جا چۆن ئەگەر GTA 6 سەرکەوتوو بێ کۆمپانیەکانی کەش قازانزەکان بە تایبەتیش PlayStation و مایکرۆسۆفت و ئەو platform holder ەکان چۆن تۆ کاتێک کە شتێ دەکرێت لەسەر PlayStation سەداسی پارەکەت لە بۆ PlayStation دەڕە بۆ نمونە ئەگەر تۆ GTA 6 لەسەر PlayStation بکڕی بە 100 دلار 30 دلار دەچێتە ناو باغڵی سۆنی 70 دلار دەچێت ناو باغڵی ڕۆکستار ئەگەر بە 70 دلار بیکڕی بە هەمان شێ هەر 30 دلار یاخود نەک 30 دلار 130 و پارەیە لە بە PlayStation دەڕوا بە هەمان شێ لەسەر لەسەر Xbox بە هەمان شێوە 130 بە هەفتە لەسەر کۆمپیوتەر لەسەر Steam بە هەمان شێوازە بۆیەش ئەو پارەیە گەبێتە لای platform holder ەکان platform holder ەکان هیچیان چییە مارکتینگکردنی یاریەکانە بڵاوکردنەوەی یاریەکانە وەروە خۆشیان ستودیویان هەیە بۆ دروستکردنی یاریەکان واتە هەموو لایەک دەبوژێتەوە جیهانی video game بەتایبەتیش فرۆشی PlayStation 5 پێشبین دەکرێت زۆر زۆر بەرز بکرێتەوە هەندێک دەڵێن 200 بۆ 250 ئەگەر هەیە 200 بۆ 250 PlayStation 5 فرۆشی بەرز دەبێتەوە کاتێک کە نزیک دەبین لە بڵاوبوونەوەی GTA 6 واتە GTA 6 وەکو ڕزگار کارێک دەبینن وەکو پەیامبەری دوا زەمان دەیبینن کەوا بێت و جیهانی video game بە تەواوەتی ڕزگار بکە و لە شانی خۆی دابنێ و هەتا 6 ساڵ 7 ساڵی دیکە کێشەکان لە جیهانی video game زۆر کەمتر بکاتەوە پرسیارەکەی منەوەیە ئامادەی 100 دلار بە یاری GTA 6 بدەیت منە خۆم بڵێ لەبەر چ لەبەرەوەی GTA 6 دەیکڕی هەتا 6 ساڵکە یاری پێ دەکەی 100 دلار ڕاستە زۆرە پارەی یەکجار زۆر 150 هزار دەکە بەڵام GTA 6 یعنی ڕۆکستار 10 ساڵ 12 ساڵ خەریکە و یاریەکە 100 دلار بدەین پێم وانە پارەیەکی زۆر بێ یاخود ئەو متعەیە و ئەوەندە کاتێک کە لە ناو GTA 6 بەسی دەبی ئەو سەدان سەعاتە لەوانەیە بگاتە هزار سەعاتیش بە 100 دلاری پێم وانە شتێکی وا زۆر بێگە ئامادەم 70 دلار بە یاریشی تەبیعی بدەم کە لەوانەیە شکستش بینی و بەس خۆش نەبی 100 دلار لە بۆ GTA 6 کە 100 لە 100 ئەکیدین ڕاقی و دەرەجەیەکە و چەندین ساڵ دەمینێتەوە پێم وانە پارەیەکی زۆر بێت ئێوە ئامادەن لە comment بینوسن و دەستکەن بە کۆکردنەوەی پارە okay چونکە لەو راپۆرتە هاتووە کە 100 دلاریش نەبێت 100 نرخی 80 دلارە یاخود 79.9 دلارە واتە نرخی یاری هەبەرز دەتەوە لەگەڵ هیچ نانی بەڵام پێچوانەی دڵخۆشیەکەمان لە GTA 6 ڕۆکستار شتێکی زۆر قۆڕی کرد بەڕاستی لافتەکەی ڕابردوو باسی ئەوم کردکەوە mod ی شاری نیویۆرک یاخود Liberty City لە بۆ GTA 5 زیاد کراوە بە شێوەی mod well ڕۆکستار لە ناوی برد دائما دەبی شتێکی قۆڕ بکەن دائما دەبی لە جێی gamer ان یعنی gamer هەبووە یاخود هەندێک خەڵک دەڵێن نزیکەی ده ساڵە دو ساڵە چاوەڕوانی ئەو شتن هەندێکی دەڵێن 5 ساڵ 6 ساڵە لە ژیانیان خەریکی ئەو شتن ڕۆکستار هات وتی کاکە نامانە شرب لایمان دای میم mod ەکە ئێستا shutdown کرا و داخراوە دیار نییە دەکرێتەوە یان خۆت نا بەڵام میم ڕۆکستار و Take-Two mod ەکەیان داخست gamer ان ئەو کەسانێک کە download یان کردووە بە بێ ئینتەرنێت توان بیکەن بەڵام ئینتەرنێت بێت کێشە بۆ دروست دەبێت بۆیە کەسانێک کە download یان کردوت کە بە ئینتەرنێتەوە میکەن یارێکی نوێ ئاشکرا کرا بە ناوی Daywalker Daywalker لەلایەن دەرهێنەری یاری Witcher 3 دروست کراوە جەماعەت Cyberpunk ی جەماعەت CD Projekt Red ی بەڵام ستودیۆیشکیان دروست کردووە یارێکیان دروست کرا بە ناوی Daywalker ببورن Dawnwalker کە تۆ بە vampire ێک کار دەکەی یارێکی RPG single player ە و بەپی trailer ەکە بی یارێکی زۆر ترسناک ترسناک نا دەتوان بڵێم توند و تاریک دیارە بە خوێن مژێک یاری دەکەی باسی سەردەمی ڕۆمەکان دەکە باسی ساڵی 1930 دەکەم 1930 پاش زین چیرۆکی تقریبا پەیوەندی بە خێزان و ئەو شتانەوە هەیە زۆ زۆری تێناگەم بەڕاستی چکە تۆزێکشتە سەرەتایە بەس مهم ئەو trailer ەکەیە لە ئۆنلاین کاردانێکی گەورەی دروست کردووە دۆن وۆکەر بەرواری بڵاوکردنەوەمانە بەڵام بەڵێنیان داوە ئەمساڵ زانیاری زیاتری لەسەر بڵاو بکەن. وەرزی دووەمی map ی وەرزی دووەمی Black Ops 6 بەڕێوەیە map ێکی نوێ زیاد دەکەن لە map لە بۆ mode ی زۆمبیەکان کە map ێکی پێمان بێ desert ە بیابانە بەڵام چۆنە تۆنیە دەبی چاوەڕان لە هەفتەکانی داهاتوو پێمان بێ ئاشا دەکرێت یاری FC25 update ێکی گەورەی لە بۆ هات پێمان بێ 16 مانگ لە بۆ هاتە دوێنێ لە بۆی هات ئاتیدا 1 2 3 4 5 تقریبا 4 5 update ی 4 5 شت لەناو یاریەکە گۆڕدراوە هەمووشیان پەیوەندی بە gameplay یاریەکە هەیە بۆ منەن دەڵێ major updates to core gameplay system like passing shooting goalkeeping and defending گۆڕانکاری کراوە لەسەر پاسدان شوتکردن وەروە گۆڵچی وەروە دیفاعکردن وەروە دەڵێ more effectively fluid gameplay enabling to move ball easier وا دەکان تۆ بە ئاسانی تۆ بجوڵێنی یاخود dribble ی زیاتر و ئاسانتر بکەین reduced reduced tackle backs and AI interceptions واتە AI ناڵێم گەمژەتر کردووە بەڵام بەعام AI لێت دەگەڕێت تۆزێک باشتر یاری بکەی یاخود جوانتر یاری بکەی بەڵام ئەوەش پەیوەندی بەوەی نییە کە گۆڵ زیاتر دەکەی بەڵکو لێ دەگەڕێ خۆشتر و باشتر یاری بکەی و یاخود چێژ لە یاریکەی زیاتر وەربگری addressed issues like defenders catching up to dribblers too often ئەو ڕخنەیە من ئاگام لێ بوو لە ئۆنلاین لە یەکس نزیکەی لە چەند لەوەتی FC25 بڵاو کراوەتەوە خەڵکی دەڵێن دیفاع زیاد لە حەد هێزی پێدراوە کەوا لێ ناگەڕێت تۆ dribble ی بکەیت dribble واتە مراوەغاتی بکەیت ئەویان تۆزێک کەمتر کردووە دیفاعیان واتە بێقوەتر نەکردووە هەر بەقوەتە دیفاع بەڵام کاتێ تۆ dribble دەکەی یاخود حرەکە شت دەکەی ئەمە جاری زیاتری تێدایکە حرەکە زیاتر بکەی لەوەی کە خێرا لەتوی وەربگرن update Rush Club Search in Football Ultimate Team update ێکی لە بۆ Rush mode ی هاتی ئەو Rush mode ە یەک ساڵ ئاخر جا زیادیان کردووە کاتێکەوە تۆ Ultimate Team ئەنجام دەدەێت جا update ەکە بزەڵ چێ نازانم بەس مهم جەماعەتی FC 25 ئێستا دەبی یاریەکە باشتر بی لە بۆ دیسان دەنگۆی یاری Assassin's Creed Black Flag هاتۆتەوە یاخود Assassin's Creed 4 Black Flag هاتۆتەوە تقریبا ئێستا زۆربەی هەر زۆری شتەکان لەسەری ئاشکراوە تەنیا ماوە بە فەرمی لەلایەن Ubisoft و ئاشا بکرێ و بەرواری بڵاوکردنەوەشی هەبێ پێشم وایە لە دوای بڵاوکردنەوەی یاری Assassin's Creed Shadows ئەو یاریە ئاشکرا دەکرێت و لە ماوەی لەوانێ زۆر دووریش نەبێت بڵاو بکرێتەوە یاخود لە کۆتایەکانی ئەمساڵ چی چی دیکەمان هەیە ئێستا دەڵێن تەنیا بەرزکردنەوەی گرافیک نییە بەڵکو دەستکاریکردنی هەندێک لە gameplay یاریەکەشان تقریبان دەڵێ نزیکی دەکەنەوە لە Assassin's Creed ە نوێیەکان وەکو Origin و Odyssey و Valhalla و ئەو جۆرە یاریانە تقریبا نانن پێشم وایە زیاتر نزیک دەکرێتەوە لە میراژی لەوەی کە لە Origin و ئەوانە بی لەبەرەی سیستەم یاریەکە تەقمەکو Mirage ە نەک وەکو Odyssey Origin ەوەتە جیهانی کراوەکەیان وەکو یەکە لەگەڵ میراژی چکە ستایلی کۆنە مهم Black Flag لێخوڕنی کەشتیە تۆ وەکو کاپتنێکی دەریا وەکو Jack Sparrow تەقیمەتوان یاری بکەیت زۆر شتی هەیە لەو یاری من بەدڵمە و زۆر جاریش دەڵێم یەکێکە لە باشترین یاریەکانی Assassin تاوەکە دروست کرا بەڵام هەندێک شتیشی هەیە بە تایبەتی سی frame ەکەی خراپی texture ی ئێستا لە 2025 so ئەوشتان چارەسەر بکرێن پێم وایە شتە باش دەکرێت بەس مهم تەنیا ماوە ئاشکرا بکرێت لە بەروی هەموو شتەکانی دزەی پێکراوە وشی دەکەی میکان دەبێت چێندەر لۆ باش زانیاریمان دەست کەوت لەسەر یەکەم DLC لە بۆ یاری Assassin's Creed Shadows ئەویش Ubisoft بە هەڵە لە Steam ی داینا و دواتریش delete ی کرد بەڵام بێگومان لە ئۆنلاین شتێک delete ناکرێت لە بەرەوەی هەر دەمێنێتەوە کەسێک screenshot ی هەدەکە و پێشم وایەکەوە شتیش سەرنجڕاکێشە لەبەرەوە چی لەبەرەوەی دەڵێ DLC ێکە بە ناوی Claws of Awaji یە Awaji Claws of Awaji واتە چنگەکانی ئاواژی جا ئاواژی کارکتەرە دڕندەیە پاڵاوانە ناویەکی لە کارکتەرەکانە بە شێوی شیوەکان نازانین جارێت بەرێشتە یاریەکە بڵاو نەکراوەتەوە بەڵام بەپێی قسەکانی Ubisoft بی دەڵێ area یەکی نوێ map ێکی نوێ و ناوچەیەکی نوێ لە بۆ یاریەکە زیاد دەکەم لەگەڵ جۆرێکی چەکی نوێ پێ دەوترێ The Bow کە پێم وابی وەکو hammer و شتە بزبط نازانم لەبەر چ لەبەرشتە هەرێکە بڵاو نەکراوەتەوە بەڵام دە کاژمێرێک بابەت لە بۆ یاریەکەی زیاد دەکە واتە DLC ێکمان هەیە بە ناوی Claws of Awaji DLC ە لە دوای بڵاوبوونەوەی Assassin's Creed Shadows بڵاو دەکرێتەوە بزەبت نازانین کەینێ لە دوای بخۆی Assassin's Creed Shadows لە 23 بڵاو دەکرێتەوە بەڵانەیە لە مانجی پێ شەشە ئەو DLC بەردەست بێ و ناوچەیەکی نوێ چەکێکی نوێشمان هەیە لەگەڵ دە کاژمێر لە بابەتی نوێ کە بێمایە شتێکی perfect ە لە بۆ DLC پێما بە DLC باشترین شتی ئەوەیەکەوە map ێکی نوێ داتێ چەند ئەسلیحەیەکی نوێ داتێ وەروەها پێشت بڵێ کە چەند کاژمێرە. جا چۆن یوبیسۆفت ئەو شتەی داناوە لە بەرەوەی ئێستا لە یاسای نوێی فرۆشگای ستیم لەسەر کۆمپیوتەری هەر کۆمپانیایەک بیەوێت DLC یەک بە gamer ان بفرۆشێ نابێ تەنیا ناوی بڵێ DLC م هەیە پارە پێ بدە بەڵکو دەبێت تەواوی زانیاریەکان بە gamer ان بدە بەرواری بڵاوکردنەوەی ئەو DLC ە بە gamer ان بڵێ ئینجا داوای پارە لە gamer ان بکە واتە gamer دەی بزانێ ئەو DLC دەیکڕێت چییە پێشەوەی کەوا پارەی پێ بدات چونکە فێرەشتەکی قۆڕ بوون ئەو کۆمپانیانە version ی gold edition ی یاریەکانیان پێشوەختە دەفرۆشت کە هێشتا ئەلانیان نەکردبوو DLC هەر لە بۆدە یاخود نا کە لە ئەساسیشەوە gold edition تەنیا زیادکردنی چییە DLC یە لە بۆ یاریەکە واتە gamer هەبوو 100 دلاری بە یاریەک دەدا لەبەرەوەی لە بیدایەت 100 دلاری دەدا دەگۆکە DLC ەکانیش لە مستەقبل بێ دەمەوێ یەکسەر دێتە سەر account ەکەم بەڵام هەندێک کۆمپانیا هەبوو DLC ەکانیان ئەوەندە دوا دەخست دوا دەخست ئاخری هەر بڵاویان دەکردەوە کەسی تۆ لە بیدایەت 600 دلار پێداوە و ئێستا ژیارەکە بە discount لەوانەیە 20 دلار مهم لەمە دوا لە سستیم بۆ شێوازە هیوادارم پلیستیشنش ئەو شتە بکە من خۆم چەندین جار پارەم بە DLC داوە DLC ەکە بڵاو نەکراوەتەوە پارەکەشم فەوتا چونکە gold edition م کڕیە لە سەرتاوە غەڵەتێکی گەورەیە هیوادارم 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 هەموو کۆمپانیاکان یاخود platform holder ەکان وەکو پلیستیشن و ئێکس بۆکس و ستیم لەو بڕیارانە ئەو بڕیارانە زیاد یوبیسۆفت زۆری نەماوە دەفرۆشرێت تقریبان دەتوانین بڵێن چەند مانگێکی ماوە لە دوای ئەساسەکەی شارۆز پێم مابێت یوبیسۆفت دەفرۆشرێت لە بەرەوەی ئێستا گیرمۆ family گلیێرمۆ family ناوەکەیان تۆزێک وایە ئەو عیلەی کەەوە خاوەنی کۆمپانی یوبیسۆفتن چاردە لە سەتی پشکەکانی کۆمپانیاکەیان لەبەردەست ماوە و تێنسێنتیش سەتا نزیکەی دەی لەبەردەستەوە تا چوار point ێکیان جیاوازە و تێنسێنت بەنیازە هەندێکی دیکەش بکڕێ و لەگەڵ لەگەڵ ئەو عیلەیە فەڕەنسیەی بێکەوە خاوەندارەتی یوبیسۆفتی کەن پێم وایە هەڵەیەکی کوشندەی گەورەیە بەڕاستی تێنسنت کارەساتە تێنسنت یەکێکە لە خراپترین خراپترین کاریگەریەکان لە جیهانی video game لەبەرەی کۆمپانیایکی چینیە چینی تەنیا بۆ چی دروستکراون بۆ دروستکردنی پارە قەت لە بۆ دروستکردنی هوەر و ئیبداع دروست نەکراون چکاوانە ئیبداع چینی نە بەڕاستی من چوومە سین ئیبداع ناکەن بەڵکو ئیبداعەکە هەیە دەزانن چۆن ئەو ئیبداعە بە پارەیەکی کەمتر لە بۆ جیهانی دروست بکەن و بیفرۆشن مەسەن وەکو مۆبایل لە چین ناتانی ئایفۆن دە بۆ دروست بکە بەڵکو تانی ئایفۆن دە کۆپی بکە بە نرخێکی هەرزان پێتی بفرۆشتەوە هەمان واسفاتە لەوانەیە بەس مهم پارەکە لەمە تێدەگەم بەسم چیە چین وڵاتێک پێشکەوتووە یەک جار پێشکەوتووە بێگومان ئیبداعیشی تێدا ناڵم ئیبداعی تێدا نیە بەس مەبەستەکەی من چیە مەبەستەکەی منەوەیە ئەوانە زۆر گوێیان لە quality شت نییە چین زۆر گوێ لە quality شت نییە بۆیە کە شتێک خراپ بێ دەرە سینە ڕاستە سینی ئەسڵی شەیە من بە چای خۆم بینیومە لە سین شتیان هەیە کە تایبەتە بە خۆیان زۆر زۆر ڕاقیە بەڵام ئەو شتە لە بۆ تو نییە تەنیا لە بۆ خۆتیان لە بۆ تو زبڵخانەکەیە کە لە عەلی بابای هەیە ئەو زبڵخانەیە کە لە تیکتۆکی شەوان هەر ڕاست دەکرێت هەمووی زبڵخانەیە دەیکڕی ئیسفادە لێ ناکەی پاش هەفتێک دوو هەفتەی تێک چوە یاخود هەر ئیسفادە لێ ناکەریشت پێ نیە پێی دەترێت زبڵخانە لە بابەتی video game یش وانە یەک یاری تێنسێنتم پێ برێتەوە کۆی سەرکەوتم بێ یەک یاری پەبجیان هەبوو چیان لە پەبجی کرد بە دوای ئەوەی کرافتنیان کڕی چیان لە پەبجی کرد پەبجی بووە قومارخانەی تەنیا کۆکردنەوەی پارە هیچ چێژێکی تێدە وەکو چێژ یاری نما چێژی قومارەکە بوو skin و کردنەوەی سندوق ماوە سین کۆمپانیا چینیەکان جگە لە ستودیویەکی وەکو مەسەلەن ستودیویەکی یاری بلاک میثی دروست کرد جگە لەوان نمونەی باشمان لێ نەبینیون هیوادارم نمونەی باشتر بینە بەڵام تێنسنت no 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 بڤە تێنسنت بڤێ هیوادارم ستودیویە بچووکەکانی سین یاری وەکو بلاک میث زیاتر دروست بکەن ئەو ناوبانگە خراپەی تێنسێتمان بۆ ڕەشکەنەوە بەڕاستی یاریەکان لەبیرە بە ناوی گادفۆڵ کاتێک کە پلەیستەیشن 5 سەرتا بڵاو کرایەوە یاریشان بڵاو کردەوە کە یاریشی تایبەتی دەرچوونی پلەیستەیشن 5 بە ناوی گادفۆڵ ستودیۆی کاونتەر پلی دروستی دەکرد سە ستودیۆکە تقریبا نەماوە لێش بوویتە خبر زۆربەی کارمەندەکانیان دەرکردو کێشەیەکی گەوری داراییان هەیە گادفۆڵ سەرکەوتنەوە بەڕاستی هەرچەندە وەکو گرافیک زۆر جوان دیار بوو بەڵام یاریەکە بۆ شێوازی نەبوو من کردیشم بۆ شێوازی نەبوو نەخ بێمە لای هەواڵەکانی ئێکس بۆکس و خبرێکی زۆر دڵخۆشکار نییە بەڕاستی بەڵام هەمان کاتێت دڵخۆشکارە چۆن تقریبا دەڵێن تەنیا چەند مانگێک ماوە مایکرۆسۆفت بە فەرمی پلانەکانی خۆی بۆ داهاتوو ئاشا دەکا و زنجیرە یاری گیرز و وار مایکرۆسۆفت فلای سیمولەیتەر و یاریەکانی هێڵۆش کە تازە باسم کرد دێنە سەر پلیستیشن و بگما هەم پلتفۆرمەکانەکە بگونجێ دێنە سەر سویچیش بەزمی دێت سەر پلیستیشن واتە مایکرۆسۆفت لەوانەیە لەم لە هەفتی داهاتوو لەوان باوەڕ ناکەم لە هەفتی داهاتوو ئەو شتە ئاشکرا بکات لە بەرەوەی لە هەفتی داهاتوو تقریبا تایبەتە بە ستودیۆیەکانی خۆیان بەڵام تاوەکو هاوینی ئەمساڵ مایکرۆسۆفت بە فەرمی ئاشای دەکردکەوە یاریەکانی Microsoft Flight Simulator یاریەکانی Halo و یاریەکانی Gears of War تەنانەت Gears ێ نوێیەکە ئەویش دێتە سەر PlayStation 5 واتە بە فەرمی مایکرۆسۆفت تەواو هەموو یاریە تایبەتەکانی خۆی دەخاتە سە PlayStation تاکە یاری کەوا هێشتا okay لێ نەدرایە کەوا کەی بێ یاخود okay لێدرایە بەڵام دیار نییە کەی دێ ئەم ساڵ دەیان ساڵش کە دێ Forza یە بەڵام Gears of War و Halo و Microsoft Flight Simulator ئەم ساڵ دێنە سە PlayStation پێت خۆشە یاخود نا لە comment بینوسە هەفتەی داهاتوو کۆنفرانسەکە Xbox ە پێنجشەمی داهاتوو ئینشاءاللە هەوڵ دەدەم بیگوازمەوە بێگومان هەفتی داهاتوو لە بەرنامەی سفرەک ژیری هەر هەمووتان بۆشی دەکەمەوە بەڵام لە هەفتەی ڕابردووش باسم کرد کەوا دەڵێن یاریی نوێش ئاشکرا دەکەن کە لەلایەن ستودیۆی Bethesda و location ێکی نوێی ستودیۆیەکەشیان لەو لە location ێکی نوێی ستودیۆ یاریەکەیان ئەو شتە ئاشکرا دەکەن جا بە پێی دەنگۆیەکان بی یاریەکە چییە بزەبت نازانین بەڵام دەڵێن location ەکە وڵاتی چینە ئەوە ژاپۆنە ببورن زۆر باسین کردەوە ڕێ دەڵم ژاپۆن ئاچی ژاپۆنە ژاپۆن نازانم فکرتانە بۆ چی مایکرۆسۆفت کەمان من مایکرۆسۆفت خۆت ستودیویەکی ناوبانجی دەرەجەیەکی ژاپۆنیت هەبوو Tango Games ئەو ستودیوە فرۆشرا Tencent کڕیەوە کە بەداخەوە Tencent کڕیەوە بەڵام هەر باش بوو Tencent کڕیەوە داخراوزە کڕیەوە ئەنداخراوزە فرۆشە و مایکرۆسۆفت ئێستا دەیەوێ بەشێک لە ستودیویەکی خۆی باتە لە وڵاتی ژاپۆن بکاتەوە و یاریەکی کۆنی ژاپۆنیش نوێ دەکانەوە دەبێت چ بێ نازانم بەس مهم یاریەکە ژاپۆن جەماعەتی Starfield دەڵێن سەرەتا یاریەکە زۆر gory تر بوو gory تر واتە چ واتە پڕخوێنتر بوو دیمەنی ڕووتی تێدا بوو دیمەنی سێکس تێدا بوو ڕووتر بوو خوێن پڕخوێنتر بوو زیاتر بۆ سەروی هەدە ساڵان بوو لەو version ی کە بڵاویان کردەوە دەڵێ هۆکارەکەشی چی بوو کەوا دەستکاریان کرد بێگومان دامی زۆرترین gamer بیکە نەک تەنیا سەر و هەژە ساڵان ئەندامیست داویست مەسەلەن خوار سێ ساڵانانش بتوان یاریەکە بکەم بەڵام خۆ یاریەکە بۆ سەر ساڵان چکە دیمەنی خوێن تێدا کوشتنی زۆر توندی تێدا بەس مهم پێم وایە وەکو Skyrim و ئەوشتانە زیاتر باشتر دەبوو گە بێت سەر وەرزە ساڵانەکەی تونتر بە چکە و جۆرە gamer ە ئەو جۆرە یاریانە زیاتر سەرکەوتون لەوەی کە یاریەکە زیاتر بۆ منداڵان بێ بەس مهم ئەوە لە پلانیان بوو بەڵام جێبەجێیان نەکرد یاریی نوێش ئاشکرا کرا دێتە سەر Game Pass ی لە ڕۆژی یەکەم A Lonely Mountain کە پێم وایە بەشێکی دیکەی یاریش خۆی لەسەر Game Pass هەر هەیە بەڵام نازانم ناوەکەی چییە بزەبت بەڵام ئەوەیان Lonely Mountain تۆ پاسکلی دەخورێت چیا دێ خوارەوەشتانە جوان دیارە راپۆرتێکی نوێشمان هەیە لە Insider Gaming دەڵێ کڕینی Activision Blizzard کاریگەریی گەورەی نەکردوتە سەر فرۆشی یاخود subscription ی Game Pass بەو ڕادەیە زۆر باوەڕ بۆ قەنەعاتم بۆ قسەی نییە بەڵام راپۆرتە بڵاو کرێتەوە بۆی وتم ئاگدار بن چکە من باوەڕم وایە Game Pass زۆر زۆر باشتر بووە لێژ مایکرۆسۆفت بڕیاری داوە یاریەکانی خۆی تایبەتەکانی خۆی بخاتسە PlayStation ی چۆ Game Pass دەی باشتر بوو ئەگەنا لۆ بڕیارە دەدەی so ئەو راپۆرتەش هەیە لەو هەفتەی دەڵێ نەخێر بەو شێوازە کاریگەریی باشی نەکردوتە سەر Game Pass لە کڕینی Activision واتە ئەو کارێک مایکرۆسۆفت کردی زۆر سەرکەوتونە بۆ تێدا سەرفکردنی 70 میلیارد دلار بەڵام بە قەنەعاتی خۆم وانە so ئەنگۆس دەێن پێتان وایە Activision کاریگەریی باشی هەبوو مەسە Call of Duty وای کردووە Game Pass زۆر بفرۆشێ یاخود نا پێم وایە بەڵێ وای کردووە Game Pass زیاتر بفرۆشێ بەڵام ئایا وای کردووە کەسێک PlayStation ەکەی خۆی بفرۆشێ بچێتە سەر Xbox لە بەخاتی Call of Duty ئەویان بۆ گۆبەز دەڵم خۆتان وەڵامی بدەنەوە خۆشەویستانم ئەوش بەرنامەی سفرێک ژیری ئەم هەفتەیە بوو ئەمڕۆ بەرواری هەفتە یەکی 2024 تا هەفتەی داهاتوو کە کۆنفرانسی Xbox ە چاوتان ماز دەکەم دوگمە like subscribe لەبیر نەکەن خوداتان لەگەڵ.